سلامتان لبی بینرانی خوشویست، خوشحالم لە برنامیشی تایبەت بە ئێوەی خوشویست و عزیز دەگەمەوە. دیارە لە هەموو مەڵبەندەکانی کوردستان سەدای بەهرەی تازە هەیە، بەهرەی خۆڕسک هەیە. لە هەموو مەڵبەندەکانیش جۆرێک لە ستایلی گۆرانی و جۆرێک لە بەهرەی کوردی هەیە. ئەم بەرنامەیە تایبەتە کە مامۆستا عوسمان مەریوانیمان میوانە سەدایەک لە هەورامان، بەستەیەک لە هەورامان. بۆیە حەزمان کرد بەرنامەیەکی تایبەتی بۆ دروستکەین ئەو سەدا و ئەو گۆرانیانەی کە لە هەورامان و لە منتیقەکەی ئەواندا باوە لە نزیکەوە پێشکەشی ئێوەی خۆشەویستی بکەین. ئەم بەرنامەیەش باوکاری کاکە ئارام بە باڵەبان، کاکە محەممەد بە تەبڵ. مامۆستا عوسمان بە خێراتنت دەکەم. سلاو ڕێز و حرمەت بەیە بۆتان. دەستخۆشی لە کەناڵەکە یەکەم، دەستخۆشی بەرنامەکەتان یەکەم، چاوی هەموو تەماچەکەم. زۆر سوپاس دەکەم برا گەوری. چۆن باسی منتیقەکەی خۆتان دەکەی لە ڕووی هونەرەوە؟ هونەری وێ چۆنە؟ وەڵا هونەر لای ئێمە زۆر جوان و زۆر بەمرامن و زۆر بارەودڵ یەک گۆرانی هونەرەکە ئەنجام بدەن. ئیتە تەماشاکەی کەسێک گەورە بچێتە ناو کارەکە و سەرپەل و سەرگورەی مەراسمەکە بێ، ئەوان تیشی بەخسەیەکەن، هەچ حەسابێکی بۆ دابنن ئەوە بەخسەیەکەن. لە تماشاکە ئێمە دانەیەکەت بە ناو جلال ڕاوەندەوە مرەبی پێژن ئێمەیانە سەرگەورەی کارەکە مەراسمەکان. ئەگەر دە نەفەر هونەرمەند بانکە یا چوار نەفەر یا دوو نەفەر بڵێ بەیانی لە فلانە دێ مەراسمە، ئیتر لەلایەن حکوومەتەکە و جیوازمانێمە وەکو پەساپۆری قامەمانێ بۆ ئەو ناو مەراسمانێ لۆخ تعدیلی پێویستە. مەسەن لە هەر کانالەکە گۆرانی بڵێن وەرەقێکمان پێ ئەدەن لە باعی دەستخۆشی، بەڵێ ئەم کابرا هونەرمەندە و ناسراوە بە ناوبانگ و دەستی خۆش بێ. تەشەکر و قەددەدانیەکە. باشە، چۆن باسی پێش خۆت دەکەی ئەو هونەرمەندانەی کە پێشتۆ گۆرانیان گوتووە تۆ لەوان فێربوون یا خۆڕسک هەر ئەو هونەرە لە ناو تۆدا هەبوو؟ بەڵێ من لە دڵۆ گۆرانیەکان جوان بوو لە لامۆ لێفرەتە گۆرانی هەورامین بەلاوە جوان بووە، گۆرانی لۆڕیشم بەلاوە جوان بووە، گۆرانی مەقامی مەریوانی خوشمان بەلامەوە جوان بوو. مەقام لەلایەن مامۆسا عینەدینۆ، لەلایەن مامبلێ و لەلایەن حەسەن زیرەک و ئەمانە جوان بوو لامان. لەلایەن هەورامیشۆ مامۆسا عوسمان و حەمە میرخواشتی و مامۆسا سەباح ئەمانە گەورەی هونەرەکەی هەورامان بوون. ئیتە زۆریان هاتیە. محەممە حوسێنیش هەر هونەرمەندێکی جوانە وەلێ بران لەگەر مامۆسا عوسمانە. ئیسە خۆ ناوی هەموویان بینین، مەگەر ئێمە سێ ڕۆژە لێرە دانیشی. چۆن فێرە گۆرانی بوو؟ لاسایی ئەوانەت کردەوە یا هەر خۆت؟ وەڵا خۆم دڵە لە دڵۆ شەوق و زەوقم بووە، جەوم بووە، ئیتە بیریشم لێ کرۆسەوە. هەر ئیشێ لە دوای بڕۆی بە شوێنیا بڕۆی هەر حتمەنەکە جوانتە تێتە مێشکی. چەند دەبێت تۆ گۆرانی دەڵێ؟ من لە هەژدە ساڵەیم و خەری گۆرانی. یعنی کاک سالاریە لە ساڵی هەفتە و هەشت و هەفتە و نۆ تۆ گۆرانی دەڵێ؟ بەڵێ بەڵێ بەڵێ، هەژدە ساڵ تەمەن بەڵێ. سەرەتا کە دەست بە گۆرانی کرد لاسایی ئەو هونەرمەندان کرد تا تازە کە خۆم بۆ خۆمعانە گۆرانیانەوە گوێم لێ گرتن. وەکتێک کە ئەچوم لە ماڵ خۆمانە ئەخەوتم لەبان سەرینەکە لە کاتی خێوشە هەتا هەمووت. ئەمزانی دیقەت مەکرد مامۆسا سەبا مامۆسا عوسمان چی ئێژێ وارە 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 ئەموو ئیتر لە خۆم حەزم پێ یەکرد. زۆر باشە. ئێستا هەم بۆ ئێمە و هەم بۆ بینەران هەم مەقامە هەم بەستەی نەرمە نەرمە پێشکەشمان بکە و لە خزمەتانە. باش، زۆر سوپاس. سيران هديجه ويرازا
دستان خوش به ماموستا عثمان، دستان خوش به کاک آرام جان، کاک محمد. تو بسی لسایی کردنو و بابلین لدوی او گرانیانه گرانی اوان بودو تو. بله بله. دانش نکان چون بوله و سردم کاک عثمان؟ دانش نکان ایسه لیمه اگر چوین با مال برای که وکو تو هنرمنده که گوری تیابوهی لواسیتی اویشو سرمربیه کمان گوره کمان ایو که که ایمشو لفلانه مال دانشتنو گرانی ایجین خرابن ایمویش هش کس من خوش ویستایه من امود به یکی تر بی بو ما فلانه کز پیاوی که برس هنرمند و حالوی یا مثلا یکی تر ایود به یکی تر او آخر بوینو گو معنی گل لبرنامه گرانی کن ایسا مثلا تماشا اکی و دوائی ما مصاحی ندین بناو بانگ بو که دانش در نفر بیز نفر وگی ما اچوب دور یا دانش گرانیش من نوتایه لمجلس که ابوین باشه دانش نکان چون لی انده جاران او ایو گروب بون؟ بله یعنی گروب لشوین اک بابلین لدوائی کسی چی انده نار ایو با کمال کوده بونو دسون باوشه ایما ایسا لقبیله ایما گروب یکین لوی مثلا یکی که خود ماموسا عثمان، یکی ماموسا سعی مسیری مشهوره، یکی ماموسا کمال نهی مشهوره یکی که ابوی اسکول مشهوره اما نکه بیا کشون یکی عمر کارزی، یکی ماموسا قاله، ماموسا خبات اوانه، ولی ایسی اوانیان تنه اما ام پینج نفر معنی ماموسا کمال و ماموسا سعی و ماموسا عمر ابو اسکولی و خوم امانه فلکلور رسن من پیجن اوان لگل ارگاهن، لگل حفله شعیهن اوان ایمال لگل مجلس دانشتنو فلکلور رسن من پیش باشه او شتانه که ایو دتان گود شتی تازه بون یعن هر فلکلور کن تان دوباره دکردو والله ایتر بعضی کن گرانی تازه هن او دیسه مثلا بیجم هر فلکلور کن قدیم کن نه بعضی کشی هر قدیم کن یعن او تو ایسه من که خوم بخوم پیشش بزمی تازه مهین خوم دوائه او بسیارانه دکین بزمکانی که خود خود داد نوا بله زوری گرانی کن زورن نه برامان بله لو دیوله بله بزمی چپله های سیاد زمانه بله چپله معنی بوده مثلا با شایی ای علاکه علاکه تنک تنکی امانو دا او با کپله یکی یکی اگر پیش کشم بکی او زورکانی بابلین هورم یکن با گرانی بجمی با گرانی موسیقم نوی ازانی گره وی وی تنگه تنکی هنر دنگه دنی کی اخوابم که میشو لوگا زرم لوگا زرم کی وکل یا لوگا یا لوگا کم گوشی مردی دا لوگا کم گیس که نزره الله بشه بی بی تو ما لوگا کم امی که که این حورامیه جوری شیطر بابون؟ جوری کتیب مثلا بناگوی یا این حال پرکی جاری با اجرا کم امکره بردی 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 ماشالله چنه بردی دستم بری و دستی از ایگانی لردی اما خوی هین حال پرکی هورامیه هین بزن مریوانی داده بدا او تی دیل جرگم خود بی بی خیانه او یاسینی مرگم دی برالی که سن رگن بار بارا ان دال گونا ای ناس کو نزارا ان جامعه پیرن حلاله باشه که عثمان او بابلین بزم شادیه کن لحورامان بابلین
ماتمیش هیا بله سیاست معنی هیا بله گریانیشی هیا بله گریانیشی بله ایسه گریانه کنش پیشم لوانشم پیش کرد گریانه کی بو حال پرکه که اینو لیلی آمان لیلی والحياة دوكم ميوانة كولي نور الله دكم كل من معلومنا ليليان نزري الله بي بخيوان بميري دي بغبر الله بي او او قريانا كيسي دست خوش به کار عثمان استا هر لگل او به موسیقا حزده کم شتیش که من پیش کشید تازه شتیش خوش بود تنکه تنکه او به موسیقا پیش کشم باش باشه؟ بله همی تنکه تنکه بریم تنکه تنکه دنیکی تنگ تنگ دنیکی نادنگ دنیکی خوابم کی با میشولو گذاگرملا زمین کی خوابم کی با میشولو گذاگرملا زمین کی سنه آبی بود بنم بومه، هن آبی گردن سونی. سنه آبی قدم لقا دیال به وارل ماری. نو آبی بر کشی توی من دکم لال عثمان زر پیاری تنی وی وی. دکن نجوانی زرده بخنا. بارکه ارواح بصره آگرده نایرنده سیبم یه لبر منه لورده نایرنده سیبم یه لبر منه لورده اربالای برزو بارک صافه و خلا فی بادم اگر رحمی خیری بیل جوان جن لان آدم سوالی دنیای بوده کم یابن بشوان یا خواهم هر کر رقی لجن بیو ای گرمو کل کی بادم بیل سرده سیخو ما و خطو با که دادم دستان خوش بکار عثمان جان، دست خوش بکارم کار محمد جان. او بونو مناسبانه، یعنی او آهنگانی که تو برداری کرد زیادتر ایتی بود. یعنی بابلین آهنگی بو گواسنو بو یا شتیتر بو یا هرمزیسی بو. بله، آهنگی بو گواسنو من بو لمراسمی مثلا فلکروری پیجین لدیکانا باو یک من بو مثلا لایخو من عانی بوک من یه ناو تدرو لمالی بابی. بله. وای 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 شایی ما برم بارو وای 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 چار شغل سری بلارو آسری زمین بانم تو کرید گذر بارو چون عزیز بارا دست خوش بیا. باشه که عثمان او آهنگانی که تجارت را بابین برانبری بابجیویج یعنی ایوا یعنی بو پیشی ایوا یعنی بجیویجیان تان حل صورنه؟ نه ولله. او که بلیم بجیان حل صورنه نه ولله چتی کیوانه بوده. زودتر با خاطری حرمتی او که
مردمەکە دڵخۆش بن، مردمەکە ناو خافەت و خەیاڵانە بن. بە بەرێکی خۆت تۆ بەکارتێناوە؟ ئا بارەیەکی خۆمان بوو، بارەی خەڵکیشمان وتووە. تماشاکەی کابرا هەیە، خەفەتێکی هەیە، ئەو هونەرە ئێژی ئیجرایەکەی خەم لە دڵی ئەو ئینسانە نامێنێ. من یەکی خۆمم، ئەگەر لە دوو ڕۆژا گۆرانی نەڵێم یا یەکسرە شێتە بم یا دڵگرانە بم، ئەو نەحەزم لێ. باشە، تۆ وەک خۆت دەڵێیت 40 ساڵ زیاتر هونەرت کردووە و گۆرانی تۆ و بەشداری لە دانیشتن کردووە. بڵێ. لە هەمان کاتێکدا تۆ قەساب بوویە. بڵێ. باشە، چۆن قەسابی و هونەرت تێکەڵاو کردووە؟ من بە ڕۆژا کاکە سالەگیان، من بە ڕۆژا قەسابی مەکرد. بۆ دواو لە کاتی مەغریبە هاتن بە دوامە، ئەرێ خەڵکە لە فلانە دێشاییە و ئالەمانە هونەرمەندەکان با ببین. کە مەسەلەن من لەو دێخۆمانە یەکەم بووم لە هونەرە. لە دێکی خۆمانە من یەکەم بووم. لە خۆمبانتن دەبووە. هەر لە دێکە کەسی یەکەم بووە. مەسەلەن لە ئاوایی بوو نژمارە مەسەلەن حەمەیەکی دیەکەی ئێوە چی بوو؟ خێرابات. خێرابات. لە دێکی خۆمانان و بڕۆن مامەسە عوسمان بێنە نیا بچێ بۆ دەری نزیکمانە ئاوایی یا وەسنە. یا نشکاش، یا شەقەکوێرە، یا چۆڕومنەنە، یا ئەڵمانە. مەسەلەن یایەکی وەکو دەری گۆرانیوێژێکی تیا بوو کەریم سێعارف قەدیمانێ. یەکی تا لە نژمارە حەمە نژماریمان بوو ئەمیش بەیەکە. یا لە شارانیە ئەحا سابیرمان بووی سەخۆ ئافریکا نەماوە، یا عەباس حاجی کەریممان بوو، ئەمانە گۆرانیان و لە دیەکانە ئەچین بۆ زەماوەن. کاردانەوەی لەسەر کارەکەت نەدەبوو باڵێن قەسابیەکەت؟ لە کار و کاسبی نەدەکرد؟ لە کاری نەیەکردم، چون من یەکی یا کوڕەکەم دا ئەنا لە جێ خۆمە، یا ئەو ڕۆژە گۆشتم تەواوە بوو ئەڕۆیم ئەگەر ڕۆژەکەی بڕوای. واتە هونەرەکەت بژێوی ژیانی تۆی نەسوڕاند؟ نەوەڵا، هەر گیانم بە قەساویەکە بووە. زۆر باشە، باسی تەلەڤیزۆنی سنەم بۆ بکە. تۆ لەوێ بەرنامەت کرد؟ بەڵێ بەڵێ. لە بەرنامەی سریکی شەودا یەکەمیش بووە؟ بەڵێ بەڵێ، لە ناو هەفتە نەفەرە من یەکەم بووم. بەرنامەیەک مانەیە بە حەساب چریکەی شەو. بەڕێوەبەری بەرنامەکەی سنە کە غوڵامەوە کە مەسەلەن یەک دوانەتری هاتیا ئارمانە و ئەوانە پرسیارە مەقابلیان کردوی ئارمان بۆ گۆرانیەکان شاهۆیە و شاهۆی ئەسەدی و ئەمانێ. زۆر باشە. ئێستا شتێشکەم پێشکەش بکەن، وا بزانم بەزمی مامۆسا عوسمان کۆنە هەوار بەسەر چاو. ئەومان پێشکەش بکەن دوای گفتوگۆکەمان درێژ. بەسەر چاو گۆرانیەکەی کۆنە هەواران. بەڵێ. بەسەر چاو. ئابەدەوڵ دەدڵ عەزیزەکەبووم ئۆنماوە بینۆ بەر یاسەحەوە خێزەبووکەم کۆنە هەوارم ئاوەکەوە یاری کۆنە هەوارم ئاوەکەوە یاری لەکەز نەکە دەستان خۆش بێت کاگارام کاگ محەممەد مامۆسا عوسمان. ئەو گۆرانی بێژانە و هونەرمەندانەی کە تۆ کار لەگەڵ کردوون دانیشتن، با بڵێن یەکێک لەوانە کە تۆ زۆر
دوباره دنجی وشت کرده تو عثمان کمنی ماموسا صباح من لگل یا نخو عافی که ماموسا صباح دانشن من نبوه ولی او نگوران یکیم خوش لیتی شور لجگه کش عی خومر ایجمی گورانی ماموسا عثمانم هلی نابیزیه گورانی ماموسا صباح بیسی چواسا حزکم بیجم گورانی ماموسا حمه من خواشتی خو عافی که حزکم بیجم هورام كان زورن ولي سناي هم ناوتر يا حما حسين يا اسماعيل هانا قمران يا جميل لنصوي يا كورا جواري مثلا امانه ناوي ان يسبينم كاتا كمان وقت تو لقال يعني دانشن كذا لقال حش كان انا حمامين نبي حمامين واش دانشن بو هورام كان ايت لما تخي خوش معنا لقال كا حما نجماريه دانشن بو لقال مسعود بالكي كوريكي غنجا دانشن بو امريكا ريزي خبات غاغلي امر غاغلي مثلا قاله بيتو أبو أسكولي سعي ما سيري كمال ني أمانة هنا المندن من دانيش ملقل أمانة لقل أوانة دا لقل سيوة أي باقلين هنا المندن كانت كلوة شي ماملي يا حسن زيري حزم اللي دنيان بوه اللي دانيش ملقل دانيش نيان لقل نو والله قسم دوا بوه زور باشا كاق عثمان زور ها شايي هيا بلا بيقو من تو شايش بجراوا هلا والله أو زور شاييانا كامانن تونن قراني كانيان تيا أو زور شايانكا کابلای کیو خو مال پرکی کی دا گورانیم بو بوتای ار والله لیلی ما نوتو مثلا اگر بتوی شهر گورانی کی شی اجرا کم مثلا جوری شایکا کمری لوری باز نه با عنوانت بردم دایخه کمری لوری رشید لا کو گشتم یا مثلا ایلو چاو بالاکه سین یجی کالاکه بن اغی مم کی دانا و کو یلکی باروکه اما نه او ترا جابزم ليلى هو ليلى ألي ليل عمرم تو نازمك نازنين بامن نمرم أمان الله بركي أوترا أي علك علك مان بو أي سأقل مثلا برنامك كاتب أي سأقراني كان بيجي أو خو علك علك مان بو نرمين أي نرمين مان بو برجوين مان بو مثلا أمانة كأوترا كراز رش مان بو مثلا ارو کراز رش خود مشار و خود مکبجر کولا دارو اولی نوشایی کن دوان اولی نوشایی کن اول معنی باشه که عثمان او همو تمنا گرانی وطنو عشقی گلبشتی هنرکی تو ها بوا؟ کرا بخوا که اصال هر بو جاشد و عبی نبی آخر توان سرکوتو بو یا یان توان؟ والله ایت اللہ و سرکوتو بوم یعنی خیزان با عشق پی که ناوا؟ خیزانم با عشق پی نی ناوا ولی ایت خوشویسم بوا أنا والله. بوشت بوا. حتى خيزانت. لا أصلا من شوار مين أوى ما مصر. سالا بلي. أنت مجال من أبو ناقركم بكم بده. زيادة دينا. أنا حد شوار مين أوى أصليك بدرنا. إستاذن لك نعم. والله إيش حد عنيه كي جوكو نخوش واجش نخديمة كم بخواي سجيش اللي بي بخوا كتك مدا كتك. ورجيم. باش اللي بشتي أو خيزان أنا ودل داريت كردوا. حتى خيزان من هنا أبو آ. خزانه معنی ایت خون بخون فناو پسی و زور کردوا یعنی بیجم حزم لی نبو بو ولی حزم پی نکره دل داری کم زور باشه استا گورانیش کم پیشش بکن بزمی صباح و رامیه باشه باشه هر لجوانی چاو کاله بردن جه گردن آله هر لجوانی چاو کاله بردن جه گردن آله او نجوانو به عیبه ناده بگوی هجماله با منو کس کبوایم نمالی ته دماله با منو کس کبوایم نمالی ته دماله حاتم لیلی تیرکو یو ما عد بگیانی تو بکر لیلی یارم بم گرنبم لگب توگو او بندان من یرم ارواكونان بيخو حاتم الليلاي بدركا شري بران وشكا لو بندا جنبو بقرا توزي فلم لي مكا هركسي ياق جنيز تشيب بابو مكا اوانا جنيا نيا بينن جنيا كيديكا او کم نای گیره این کرونا نوشیده دم کم نای گیره این کرونا نوشیده هر که گل سوتن بی الان من عثمان پیرا وای توزن بلاش کی بو عملا تو فقیرا وای توزن بلاش بی بو عملا تو فقیرا
بر و چه و دمرم پر پریان کال کل هربو آوشال مردم ای بسی باشلوم ل او مال توی کنیه ویران بی تو کاول تینی تو باخی گولا با خوام بن بابل بل او کس مالی برم که توی داون بدل اغل جوانی چال کاله لالنج گردن حاله او نجوانو بی عیبه نبی بغلی هجماله دستان خوش بید کاگ آرام کاگ محمد ماموسا عثمان ماموسا عثمان yeah. لو شایی و شتانه بسر هاتو شتی خوشتان بسر هاتو اراونا چون؟ کرا او کرا گرده من اجوجا من زوتل لگه مسعودا او با کر من اجمیریه او منال بو ولی کرا که قوز جوان و اخلاق جوان بو کاگ اما اچین بودی با شایی او تبلیلی دا زربی پیجین و تبلیمه اما یه تری نیه که اوتین لذت که خمانو یا ل کانی دینا دانشین ای تو ما مساعس من تو امزر به حال گره ای باشه ماست خود به حالی نگری ولی جاری برای من روم نیه ای چون روده تبلک لیه بی چون رود نیه حالی گری ولی اما یه مشکل بود اما او لریا گین به ماری کی تو پیو که که گیان من نمزنی ماره که تو پیو وقت برای ما ماری آوادانیو لایشم کشین ماره که تو پیچام جوم زنتی زینوه والله کته که کم بول گی خوار رحمی که نم داره بگویش که یا کدام برشان یا وقتی کره با خواه ما و سعی کش می و تو ملام است تو ماری زینو بوخی بنی ولا توپی و کره بودا بو مل پیا کنی نکاس هدار هر آن ترسان می بینه آیا فیلی زوره کلیم ایش دست خوش بی دست خوش بی باشه لو دی وی ایم لگال کام گرانی بیش تو یعنی ملاقات تی گرانی یعنی مرتاحم ولی از وقتی سر لگالو ما مسکمان نیام مرتاحمو کاک سعی ماسیریو ای گورانی بیشه کن؟ اخده خباد گاگلی و میدیا حسین قال اول لم دیو هین ام دیو ایتو فرمی لم دیو والا من لگه میدیا حسین الان رادیو تاکسیات سجربانی کدوم لگل مثلا شیوان عضلا دانشتنم بولی الاواد موریاسی ها لگل کاروان شاروانی ها بختیار صالح وانا دانشتنم نبوه لگل ریب مسوهی ها لگل یاقوسو سکانی خرمالا لگل امانه لرادی شهر زور حالا بجا گشیان بانیا کردوم ولی احمد کریم لحالا بجا مقابله کردوم لگ خوم و توم و براسی جوی که خوشم بو گرانی که زور بدلیان بوه زور باشه که عثمان تو بسی سه بزمت کرد که خود دانا بله بله یعنی شعری خود بله بله و لای ایمه دمیت آواز بزم کن بله بله او آوازانه چون دان دا اگر بسیم ببکی اخ لجوانی چاکاله یکی که نشمیل نشمیله نشمیل خواه نازداره بله خوتن او نازداره شی خومه اگر باسم با که چون هبا گرانی باسی کم با هبا یه چی که پیگر کم بید در خواه نازداریه گانه ای نازدار گیان خواله بخنه او به کی سلامه کی به نظر یان ایمن نمیسنی دو او یکی کنه بله شنو یکی کن شنو امرو مالک شنو او عذاره چیه تو نبدل که منو ممکه که شکره سو خالو یالی موی کالو ریا خشم امی بی رزدی بی خالو اما دوانیان او شنو چاو دوانی چاو کالی دست خوش به ماموسا عثمان سر خوش پیش کرد وابزانمی یک گورانی من مالا بناز بنازا او گرانی پیشکش دکن منیش کتایی به برنامه کدینم زور سپاسی زنابت دکم من خوشحال بوم لزنابت منیش به ایمو جوانم زیادتر بر همی جوانتر پیشکش دکم سپاس بو که گارم سپاس بو که محمد او گرانیش من پیشکش بکن من کتایی به برنامه کدینم بینرانی برای زو خوشویست هیوادارین او برنامه تایبتا بدلی اوش به تا برنامه شتر بخواتن لگم خواتن لگم فرم I'm not a good man.
ماوی اصر دیل گولان خرشو گانی ماوی به تاقی او تیبومی اخولیم شواوی و بنازی ای نازی جایی لان برگ کلی لینا خرطابانی خیلان برگ کلی لینا خرطابانی خیلان Kay salam kay kharam nam sandaw